بە ناوی خوای گەورە و میرەبان. ئازیزانم، سڵاوتان لێبێت. ڕۆژێکی نوێ و کاژمێر 4ە. مۆندیال شۆ لەگەڵ محەممەد لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەینەوانێ. ئەمڕۆش کۆمەڵێ بابەتی تایبەتی مۆندیالی و کۆمەڵێک کاردانەوەی مۆندیالی و کۆمەڵێ نهێنی مۆندیالی پێکەوە لێرە باس دەکەین لەگەڵ کۆمەڵێ ڕیکۆرد و بێگومان ئەمڕۆش چەند یاریکی تری بەێز بەڕێوە دەچێت. یارەکانی مۆندیال بەردەوامی هەیە لە قۆناغی 32 و ڕکابەرەکانی قۆناغی 32ش بێگومان هێز و توانایەکی زۆری هەڵبژاردەکانی بەخۆ بینی کە لە گرنگترین سەرکەوتنەکانیش سەرکەوتنی مەکسیکی میوانداری پاڵەوانتەکە بوو بەسەر هەڵبژاردەی ئیکوادۆری، یەکێک لە باشترین نوێنەرەکانی کیشوەری ئەمریکای باشوور، هەروەها سەرکەوتنە گەورەکەی فەڕەنساش. باسی تەوەرەکانی ئەمڕۆتان بۆ دەکەم لا مۆندیال شۆ. باسی چی دەکرێت؟ ئاماری نوێی هەڵبژاردەی فەڕەنسا و بەتایبەتی کیلیان ئمپاپێ، چیرۆکی پڕ لە ئازاری گۆڵچی پاراگوای، یاسا نوێکانی فیفا چیان لەم مۆندیالە گۆڕیوە کە ئەکرێ بۆ داهاتووی تۆپی پێ ئێمە چاوەڕێی چیتر بین و خۆشیەکانی تۆپ پێ بە کوێ بگات، چونکە تۆپی پێ بەرەو خۆشیێکی زۆر ئەگەڕێتەوانێ. ئەم مۆندیالە ئەو شتەی بۆ سەلمانوین. شاندی هەڵبژاردەی کۆریای باشوور پاش دەرکردنیان لە قۆناغی کۆمەڵەکان گەڕانەوە کۆریای باشوور، تەوقیتەکەیان گۆڕا، بەڵام لەگەڵ گۆڕینی تەوقیتەکە بزانین چیان لێ بەسەرا و لەگەڵ دەنگۆکانی مەرکاتۆی ڕۆژ کە بابەتێکی سەرەکی هەموو ڕۆژێکمانە، ئەویش بامان شێوە قسەیەکی تایبەتی و تەواوەتی لەسەر دەکرێ و ئەمە تەوەرەکانی ئەمڕۆمانە و ئینشاڵا پێکەوە بابەتێکی خۆش و سەرنجڕاکێش لە کۆی گشتی تەوەرەکاندا تاوتوێ دەکەین. سەرەتا دەچمە لای یاریەکانی دوێنێ، ئەنجامەکانی دوێنێ کە لە قۆناغی 32ی مۆندیالی بەرهەم هاتن. هەڵبژاردەی نەرویج بە زەحمەت بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک سەرکەوتنی بەسەر کۆتدیڤواردا تۆمار کرد. گێم یەکەم نووسا گۆڵێکی تۆمار کرد، ئاماد دیالۆ لە گێمی دووەم ئەنجامەکەی هێنایەوە، بەڵام ئەرلەنگ هالاند سەرکردایەتی نەرویجی کرد بۆ بردنەوە لە کۆتدیڤوار. هەڵبژاردەی فەرەنسا بە ڕابەرایەتی کیلیان مپاپێ سەرکەوتنێکی گەورە، شایستە، پڕهێز، پڕتوانا، پڕستایش بەسەر هەڵبژاردەی سویددا تۆمار کرد کە ڕاستە و کۆئەنجامەکە 3-0 بوو، بەڵام ئەکرا ئەنجامێکی زۆر زۆر گەورەتر بوایە بۆ فەڕەنسیەکان بەرامبەر بەو ئاستەی پێشکەشیان کرد و لە بەرەبەیانی ئەمڕۆوە گەرچی ئەم یاریەش بۆی مەترسیەکانی کەشوهەواوە بۆ کاژمێرێک دواکەوت، هەڵبژاردەی مەکسیک بە دوو گۆڵی کینینۆس و خیمینێز توانی سەرکەوتن بەسەر ئیکوادۆری نوێنەری کیشوەری ئەمریکای باشووردا تۆمار بکات، بەمەش هەڵبژاردەی مەکسیکی میوانداری پاڵاوانێتیەکە گەشتنی بە قۆناغی شانزە مسۆگەر کرد و لە قۆناغی شانزە لە نێو خاکی خۆی و لە نێو یاریگای خۆی چاوەڕێی یاری نێوان براوەی کۆنگۆی دیموکرات و ئینگلتەرا دەکات کە چینە سەر یارەکانی ئەمڕۆش. بزانین ئەمڕۆ چی یاریەک بەڕێوە دەچن. یارەکانی ئەمڕۆ کە وەکو وتم مەکسیک چاوەڕێی براوەی ئینگلتەرا و کۆنگۆی دیموکرات دەکات کە کاژمێر سا 7 یارەکە ئەنجام دەدرێت و لە کاژمێر 11ی شەو سەنیگال ڕوبەڕووی هەڵبژاردەی بەلجیکا دەبێتەوە کە سەنیگال وەکو یەکێک لە باشترین سێیەمەکان سەرکەوتووە، بەلجیکاش بە پێشەنگی گروپەکەی گەیشتە قۆناغی داهاتوو. هەڵبژاردەی ئەمریکا کە میوانداری پاڵەوانێتیەکەیە و لە قۆناغی کۆمەڵەکان بە ئاستێکی ناوازەوە دەرکەوت، گەرچی یاری سێیەمی بە تورکیا دۆڕان، ڕووبەڕووی هەڵبژاردەی بۆسنە و هێرسک دەبێتەوە کە بۆسنە وەکو یەکێک لە باشترین سێیەمەکان گەشتنی بە قۆناغی داهاتوو مسۆگەر کرد. ئینشاڵڵا بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگاش بڕیارە ئەمشەو لە کاژمێر 10ی شەو پێشکەشتان بکرێت لە پێش یاری سەنیگال و بەلجیکا و هەروەها دوای یاریەکەی ئینگلتەرا و کۆنگۆ کە ئەگەر لە کاتی یاسایە تەواو بێ بە کاژمێرەوە، بەڵام کاژمێر 10ی شەو بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگاتان پێشکەش ئەکرێت کە تایبەتە بە یاریەکانی مۆندیال و دەرەنجامەکانی مۆندیال. ئەمە وەک باسم کرد ئەنجامی یاریەکانی دوێنێ و بارودۆخی دوێنێ. کۆی گشتی یەکێک لە یارەکانی دوێنێ و گەورەترین تایبەتمەندیەکانی یارەکانی دوێنێ چی بوو؟ بردنەوەکەی فەڕەنسا بوو لە هەڵبژاردەی سوید کە فەڕەنسا بە سێ گۆڵی بێ وەڵام سەرکەوتنی بەسەر هەڵبژاردەی سویددا تۆمار کرد و کۆمەڵێ ڕیکۆردی تایبەت سەبارەت بە فەڕەنسا و هەروەها کۆمەڵێ ئاماری تایبەت سەبارەت بە فەڕەنسا لەو یاریە هاتە ئاراوە کە تیدا یعنی فەڕەنسەکان بەرەو لوتکە و لوتکە هەنگاونێ. دەچمە سەر ئامارەکانی تایبەت بە فەڕەنسا و ئەو سەرکەوتنەی کە هێنای بەرامبەر بە هەڵبژاردەی سوید. تەبعەن تێیدا ئەو ئامارانەی تایبەتن بە فەڕەنسا و ئەو یاریزانەی کە شەڕ دەکا بۆ مێژووی فەڕەنسا و بۆ یاریزانی مێژووی فەڕەنسا. کە مێژووی زێدان و پێلێش بسڕێتەوە کیلیان ئێمپاپێیە کە ئێستا ئێمپاپێ شەڕ هەر ناکات بۆ گەورەی مۆندیال. واتە شەڕی ئێمپاپێ بەس بۆ گەورەی مۆندیال نییە، بەڵکو بۆ گەورەی وڵاتەکەشیەتی بۆی کە بە تەواوەتی هەموو شتێک بە ناوی خۆیەوە بکات. مپاپێ هەڕەشە لە مێسی دەکات، فەڕەنسا بە بردنەوەی لە سوید کۆمەڵێ ژمارەی زۆری هەژاند. مپاپی بە 18 گۆڵ بووە دووەم گۆڵکاری مێژووی مۆندیالی، بەڵام تایبەتمەندی لە 18 گۆڵەکەی مپاپێیە کە ئێمەش دەزانین لیۆنێل مێسی ئەرژەنتینی کە هێشتا یارییە کەمتریشی لە ئێمپاپێ کردووە لەم مۆندیالە بە 19 گۆڵ پێشەنگی گۆڵکاری مۆندیالی گرتووە پێشەنگی مۆندیالش هەر مێسی بە 18 گۆڵ گرتوێتی. گرافیکی دواتر لەسەر ڕیکۆردەکان تایبەت بە فەرەنسا و بە ئێمپاپێ کە قسەی لەسەرکەین. مباپی لە مۆندیالە گۆڵکاری مێژوویی قۆناغی یەکلاکەرەوەکانە بە دە گۆڵ، بەواتا ئێمپاپێ لەو کاتەوەی کە فەڕەنسا سەردەکەوێت بۆ قۆناغی یەکلاکەرەوە و قۆناغی دەرکران، ئێمپاپێ لە هەر سێ مۆندیالەکەدا دە گۆڵی بۆ فەڕەنسا تۆمارکردووە. باشە دە گۆڵی بۆ فەڕەنسا تۆمار کردووە، لە حەوت یاری جیاوازیشدا لە مۆندیالدا دوو گۆڵیان زیاتری تۆمار کردووە کە خۆتان زان لەو دە گۆڵەش پێنجانی بەرامبەر بە ئەرجەنتین تۆمار کردووە. مپاپی سێم ڕیکۆردە تایبەتەکە ئیمپاپێ تاوەکو ئێستا 18 یاری مۆندیالی کردووە و 18 گۆڵیشی تۆمار کردووە. ئەم ڕیکۆردە تایبەتە. چونکە ڕێژەی بەشداریکردنەکانی هاوتەریبە لەگەڵ ڕێژەی گۆڵەکانی کەمەش ڕیکۆردێکی زۆر زۆر تایبەتە بۆ یاریزانێک کە بەشداری لە مۆندیالدا هەبێ. گرافیکی دواتر شتێکی تایبەتمان هەیە هەر لە فەڕەنسا دێمپەڵێ و ئەمپاپێ چۆن ئێمپاپێ و دێمبڵی کە لە سیانەی هێرشبەری فەڕەنسان تەبعەن ئەگەر لەگەڵ ئۆلیسیا پێکەوە کۆیان کەینەوانێ ڕەقەمی تۆقێنەر دەرەچێ بەڵام ئێمە دوانەیەکتان بۆ وەردەگرین دیمبڵی و مپاپێ پێکەوە پێکەوە بەشداریان لە شەش گۆڵدا کردووە بەرزترین ڕێژەیە بۆ هەر دوانەیەک لە دوای ساڵی 1966ەوە لە مۆندیالی 1966 چۆن مەبەستم لە چییە؟ گۆڵێک کە ئێمپاپێ تۆماری کات دیمبڵی دروستی کردبێ یاخود گۆڵێک کە دیمبڵی تۆماری بکە ئێمپاپێ دروستی کردبێ ئیلا ئەو گۆڵانەمان وەرگرتووە ئەزانم دێمبڵی چوار گۆڵی هەیە و ئەشزانم ئێمپاپێ شەش گۆڵی هەیە بە هەردووکیان دە گۆڵیان هەیە بەڵام ئێمە ئەڵێین چی؟ ئێمە ئەڵێین دوانەیەک کە بەشداری زۆرترین گۆڵیان کردبێت کە بێگومان ئەو ڕیکۆردەش ئەشکێنن ئەو ڕیکۆردەش ئەشکێنن وەکو دوانە ئێمپاپێ و دیمبڵی هەتاوەکو ئێستا کە تیپەکەیان تەنها گەیشتۆتە قۆناغی شانزە پێکەوە بە هاوبەشی بەشداری شەش گۆڵیان پێکەوە کردووە، واتە ئەسیستی گۆڵەکە یا دێمبڵی بووە یا ئەسیستی گۆڵەکە ئێمپاپێ بووە، یا گۆڵەکە دیمبڵی بووە یا گۆڵەکە ئێمپاپێ بووە. ئەمەش بەرزترین ڕێژەیە لە دوای ساڵی 1966 ەوە. تەبعەن خۆشتان ئەزان مایکڵ ئۆلیسێ بە تۆمارکردنی پێنج ئەسیست تاوەکو ئێستا ئەسیستکاری مێژووی مۆندیالە کە نزیکە لەوەی ئەسیستکاری مێژووی وەرزەکەش تێپەڕێنێ ئۆلیسێ. هەروەها ئەم ژمارەی ئۆلیسێ بووە یەکەم یاریزان دوای تۆماس هاسلەری ئەڵمانی کە زیاتر لە پێنج ئەسیستی لە یەک مۆندیالدا کردووە و تەنیا پێلێ تەبعەن بە یەک ئەسیستی تر ژمارەکەی پێلێش یەکسان دەکاتەوە ئەم ڕیکۆردەش فەڕەنسا یەعنی بە جدی تیپێکە بەرەو شتی زۆر قورسە ڕوا و تەنها پێلێ 1970 بە شەش ئەسیست لە پێش ئۆلیسێەوەیە بەڵام ئۆلیسێ گەر یاری داهاتوو تەنها یەک ئەسیست کا و ژمارەیە یەکسان دەکاتەوانێ گرافیکی دواترە لەسەر فەڕەنسا و دیشامپ و ڕیکۆردەکانی تایبەت لە پێنج یاری کۆتایی خۆیان لە مۆندیال لە هەر یاریەکدا لانی کەم سێ گۆڵیان تۆمار کردو ئەمە درێژترین زنجیرەیە لە مێژووی جامەکەدا تامان فەڕەنسا لە یاری کۆتایی مۆندیالی رابردوو سێ گۆڵیان تۆمار کرد، لەم یاریانەی ئەم مۆندیالەش لە هەر سێ یاری قۆناغی کۆمەڵەکان بەرامبەر سەنیگال و عێراق و نەرویج و هەروەها لە بەرامبەر سویدیش ئەم هەڵبژاردەیە سێ گۆڵی تۆمار کردووە و لە حەو یاری کۆتایی خۆیان بەرامبەر بە سەرجەم هەڵبژاردە ئەوروپیەکان لە هەر هەموویانیان بردۆتەوە کە ئەمەش ریکۆردێکی تری تایبەتە لەوەی کە فەڕەنسا لە حەو رووبەڕووبوونەوەی لەسەرێکی لە ئەوروپیەکاندا توانێتی سەرکەوتن تۆمار بکات بۆ خودی خۆی. سەرکردایەتیکردنی دێشام بۆ هەڵبژاردەیە دیشام نۆیەمین سەرکەوتنی لە قۆناغە یەکلاکەرەوەکانی مۆندیال وەک ڕانەر بەدەستهێنا، زۆرترینە بۆ هەر ڕانەرێک لە مێژوودا. واتە دیشام لە قۆناغە یەکلاکەرەوەکانی مۆندیال کە قۆناغی دەرکردنە، توانی نۆیەم بردنەوە بنووسێتەوە، ئەم نۆیەم بردنەوەیە دەبێتە زۆرترین ڕێژە بۆ دیشام. تەبعەن خۆتان زانن. لە قۆناغی دەرکران ئەزانم دیشام لە 2022 قۆناغی کۆمەڵەکان بەرامبەر بە تونس شکستی خوارد بەڵام وەکو ریکۆرد وەکو تایبەتمەندی ریکۆرد دیشام شکستی یاری کۆتایی مۆندیالیشی بۆ حسێب نیە لە قۆناغی یەکلاکەرەوە بۆ لەبرێ چێتە لێدانە یەکلاکەرەوەکان لە ڕووی مێژووی و لێدانە یەکلاکەرەوەکان نابێتە شکست بۆیە دیشام خاوەنی نۆ سەرکەوتنی بەدوایەکە لە قۆناغە یەکلاکەرەوەکان. یەکلاکەرەوەکان یانی ئەو قۆناغانەی کە تۆ دەرکردنی تێدا باسی قۆناغی کۆمەڵەکان ناکەم لە 2018 وە گە حسێبی کەی شانزە هەشت چواری و هەروەها یاری کۆتایی مۆندیال کە بەدەستیەنە و هەروەها گەر بێیتەوە سەر مۆندیالی 22 بامان شێوە شانزە هەشت چواری و یاری کۆتایی وەکو وتمان یانی یارەکەی نەبردوانێ بەڵام هەر وەکو وەیە کە نەدۆڕاوە و ئەم یاریەش هاتۆتە سەر لە قۆناغە یەکلاکەرەکانە کە زۆرترین ڕێژەی سەرکەوتنی هەیە. ئاماری دواتر سەبارەت بە فەڕەنسا پێم وابێ گرافیکەکانی تایبەت بە ئامارەکان کۆتایی هات سەبارەت بە فەڕەنسا ئەمە ئەو ڕیکۆردانە بوو کە فەڕەنسا تایبەت لەم مۆندیالەدا دەستەبەری کرد. پوختەی کەلامەکەی ئێمە گەینە چی سەبارەت بە ئێمپاپێ و سەبارەت بە هەڵبژاردەی فەڕەنسا؟ ئێمپاپێ بەرەو نووسینەوەی مێژوویەکی زۆر گەورە ئەڕوا لە مۆندیالەکانە وەرە بەرەو ڕیکۆردێکی زۆر زۆر گەورە ئەڕوا ئەم هەنگاوەی ئێمپاپێ دەستی پێکردووە یعنی ئێستا ئێمە سەیری کە ئێمە ڕیکۆردێکمان هەیە لەبارەوەی کە کۆمەڵی ڕیکۆردی تایبەت هەیە سەبارەت بە مێسی کۆمەڵێ ڕیکۆردی تایبەت هەیە سەبارەت بە کریستیانۆ ڕۆناڵدۆ و بە تایبەتی گۆڵکاری و یعنی ئەم ئەم دۆخانە باس دەکرێت ئێمپاپی ئێستا ئەو هەنگاوەی هەڵی گرتووە بەرەو ئەوە دەڕوا هەموو ڕیکۆردەکان بەرێتە ناوی خۆی بە تایبەتیش لە ڕووی چیەوە هەم لە ڕووی تەمەنیەوانێ هەم لە ڕووی ئاستی و داهاتووی هەڵبژاردەکەشی کە هەڵبژاردەکەی هەڵبژاردەیەکە چاوەڕێ دەکرێت بۆ چەند ساڵێکی زۆر لە ماستای بمێنێتەوە بۆیە کیلیان ئمپاپێ کۆمەڵی ڕیکۆردی تایبەتی لەوەی کە بێتە باشترین یاریزانی مێژووی فەڕەنساش پێش پلاتینی و زیدانیش بەرێتوانێ و لەهەمان کاتدا ئەم یاریزانە لە 18 یاری مۆندیالیا 18 گۆڵی تۆمار کردووە کە ئەمەش ڕیکۆردێکی تایبەتە و نزیکە لەوەی هەموو ژمارەکان بکات بە ناوی خۆیەوانێ و ئمپاپێ گەر بگاتەوەی کە ئەم مۆندیالەش بگاتەوە یاری کۆتایی و سێ یاری کۆتایی مۆندیالی لەسەر یەک بەرێت بکات ئەمە بێتە شتێکی تایبەتمەند بۆ خودی ئێمپاپێ چونکە سێ یاری کۆتایی مۆندیالی لەسەر یەکەوە لە هەر سێ یارەکەشا سەرکردە بووە چونکە خۆتان دەزانن ئێمپاپێ یەکێکە لەو یاریزانە تایبەتمەندانەی کە گۆڵیشی لە دوو یاری کۆتایی مۆندیالدا هەیە هەم یاری کۆتایی مۆندیالی 2018 گۆڵی هەیە هەم یاری کۆتایی مۆندیالی 2022 گۆڵی هەیە جا ئیتر ئەگەر ئەم ساڵیش بگاتەوە یاری کۆتایی و ئەو گۆڵ تۆمار بکات یانی ڕیکۆردەکان لەبەردەم ئێمپاپێدا بەرەو گەورەیەکی زۆر زۆر دەچن بەرەو هێزێکی زۆر زۆر دەچن سەبارەت بە فەڕەنسا ژەوەی دەوترێت یعنی ئێمە حەقیانە دوەرگرین فەڕەنسا لەسەر ڕێگەیەکی ڕاستە فەڕەنسا لە دۆخێکی زۆر زۆر باشدایە ئەگەر ئێمە لە ڕووی شیکاری لە هەمووی منطق و لە هەموو ڕێکەوانێ شیکاریەک بۆ فەڕەنسا باز لە دۆخی فەڕەنسا بکەین بڕوا بکە یانی بە هیچ پێوەرێک ڕووبەڕووبوونەوەی فەڕەنسا شتێکی ئاسان نییە بۆ هیچ کام لە هەڵبژاردەکان و بە هیچ شێوەیەک ڕووبەڕووبوونەوەی فەڕەنسا تۆ ناتوانانی بڵێ وەڵا من بەم جۆرە ڕووبەڕووی فەڕەنسا دەبمەوە یا تووشی ئاستەنگی ئەم هەڵبژاردەیەکەم یا بە جۆرێ لە جۆرەکان چونکە واقع پێمان دەڵێ کە فەڕەنسا هێز و توانای گەیشتۆتە لە ڕادە بەدەر، یانی ئەگەر سەیریان کەی ئینسیجامی ئەم تیپە، لێکتێگەیشتنی ئەم تیپە، بە دەمەوچوونی ئەم تیپە، هاوڕێتی نێوان ئەم تیپە، بەڕاستی یعنی تایبەتمەندیکی زۆر زۆر گەورەی هەیە. رکابەری بۆ بوون بە گۆڵکاری مۆندیال، چاوم لەسەر ئەو ریکۆردەیە، بەڵام قەناعەتم هەیە کە لیۆش گۆڵی زیاتر تۆمار دەکات، بۆیە زۆر سەرنجم لەسەر ئەمە نییە. بۆ دەڵێی هەڕەشە لە کاتێک ئەمە لەبەرەوەی کە ئێمپاپێ ریکۆردەکان بۆ بۆ خۆی تۆمارەکات چونکە ئێمپاپێ تەمەنی وابێتە 28 ساڵ یعنی ئەم ریکۆردە هەریەتەوە مێ نە ئێمە باسی گۆڵکاریە مۆندیالەمان نەکردووە باسی کۆی گشتی کۆی گشتی گۆڵکردنی ئەمپاپێمان کردووە لە مۆندیالەکانا و ئەرقامەکانی ئەمپاپێ لەوەی کەم 18 گۆڵی تۆمار کردووە ئەمپاپێ بەشداری شش مۆندیالی نەکردووە ئەمپاپێ سێ مۆندیال بەشداری کردووە و بەشداری 18 یاری کردووە لەم 18 یاریە گۆڵی تۆمار کردووە یعنی ئەم ریکۆردانەی ئێمپاپێ ترسناکن ترسناکن لەوەی کە نەشکێتەوە خۆی کۆمەڵی ریکۆردی تایبەت لە مۆندیالدا تۆمارکە چونکە تۆ دەزانی. 18 یاری بکەی 18 گۆڵت تۆمار کرد بێ لە دوو یاری نیاییە تۆمار کرد بێ ئێستەش تیپەکە مڕەشەح بێ بۆی بگاتەوە یاری کۆتایی مۆندیال و سێ یاری کۆتایی مۆندیال لەسەر یەک بکەی ئەم ڕیکۆردانە بە کەس ناشکێ ئەم ڕیکۆردانە هەمووی ئەچن بە ناوی ئێمپاپێوانێ و جگە لەوەی کە گۆڵکارەکەشی کە 18 گۆڵی کردووە ئەکرێ مۆندیالە ینی بۆ چوار ساڵی داهاتووش ئەم ڕیکۆردە بە ناوی مێسیەوە بمێنێتەوانێ وەکو ڕیکۆردی گۆڵکاری مۆندیالی بەڵام لە داهاتووە ئەم ڕیکۆردە لەژێر هەڕەشەیە و لەژێر مەترسیە کە ئێمپاپی خودی ئێمپاپی بشکێنێتەوە. بابەتەکە ئەلەمەوە سەرچاوە دەگرێ و کەسیش نکۆڵی لەوە نییە کە یعنی دۆخی فەڕەنسا لە دۆخێکی تەندروستە. ئەزیزانم ئەمانەی دێڵێن ئێمە لەبارەی هەڵبژاردەکان لەبارەی ئەو یاریانەوەی کە دێتە بەردەمیان ینی فەڕەنسا ڕاستە وەکوی کە تۆ بڵێ بەڵام بەخوا هیچ تیپێکی ژانی وەکو وەکو ئاست و وەکو توانەوە کۆمە هیچ تیپێک لە ئاستی فەڕەنسا نییە هیچ تیپێک ئەکرێ مەغریب بڵێن بتوانێت لە فەڕەنسا بەرێت یعنی ئەوەی کە فەڕەنسا بدۆڕێنێ ئەوەی کە فەڕەنسا یعنی شتێکی معەن نییە تۆ بێی بە پێوەری و مەنتیق بە شیکاری باس لە شکستی فەڕەنسا بکەیت باس لە شکستی فەڕەنسا بکەیت ئێستا بە نمونە ئەتوانین بڵین بۆ نمونە تۆڵی ئەڵێی دیفاعەکانی فەڕەنسا خراپە وەرە سەیریکە لۆکاسدین کە ئەستا لە پێگاتی سەرکی یاریکۆ لەگەڵ ئەستۆن ڤێلا پاڵەوانی یۆرۆپالیگ بۆ بەرگریکاری ئەستۆن ڤێلا ئۆپامیکانۆ لەگەڵ بایرنە پاڵەوانی بۆندسلیگە بووە، سالیبا لەگەڵ ئارسناڵ یاری کۆتایی چامپیۆنزلیگی کرد و پاڵەوانی پرێمەرلیگ بۆ یەکێ بووە لە باشترین بەرگریکان، کۆندێ لەگەڵ بەرشەلۆنەیە پاڵەوانی خولی ئیسپانی بووە، یەعنی لە هەر پێوەرێکەوە وەری بگری فەرەنسا تیپێکی زۆر تۆکمەیە و تیپێکی زۆر زۆر بەهێزە، بەڵام ئیتر خۆ تیپە بەهێزەکانیش بۆن کە لێیان بەریتەوە بۆیە کە شکستیان پێ بێنی. ینی ئەمە ئەمە نییە بڵێن وەڵی تر کەی تر کە وتمان بەهێزی تر تۆ نا نا بەو جۆرە نییە بەڵام بە عەقڵ و مەنتق و بە یاریکردن و بە quality و بە ڕووبەڕووبوونەوە پێویستت بە شتێکی جیاوازە پێویستت بە ئەفسوسێکە تاوەی لە فەڕەنسا بەریتەوە ئەگینا تیپەکان لە ڕووبەڕووبوونەوەی فەڕەنسایە بە جدی هاوسەنگ نین چونکە quality یەکان جیاوازیان زۆر زۆرە و شکستهێنان بە فەڕەنسا زۆر زۆر قورسە، بەس ئیتر کۆمەڵێ حاڵەت هەیە کە ئەفسوسێک ئەنجام ئەدرێ ئیتر یا یاریزانێک ئەنجامیە یا ڕاهێنەرێک ئەنجامیە لەوەی خەدعەی ئەم تیپە بکا بۆی کە بتوانێ شکستیان پێ بێنێ. بابەتێکی سەرنجڕاکێشمان هەیە لە بابەتی مۆندیالدا کە ئەویش گۆڵپارێزەکەی هەڵبژاردەی پاراگوایە کە لای هەمووتان ئاشکرایە ئەم گۆڵپارێزە خێل ڕۆڵێکی سەرەکی لە سەر هەڵبژاردەی پاراگوای گێڕاوە تەبان زۆر کەس باسی یارەکە ئەڵمانیاکە بە تەنها بابیرتان نەچێ خێڵ لە قۆناغی کۆمەڵەکانیش بە تایبەتی لە یاری تورکیا کاتێک پاراگوای بە یاریزان و یارەکەی بەرامبەر بە تورکیا تاو کرد لە game یەکەمەوە ئەلمێرۆن بە کارتی سوور کرایە دەر خێڵ ڕۆڵێکی زۆر زۆر گەورەی هەبوو لەوەی پاراگوای تۆڕی گۆڵەکەی بە پاکی بێڵاتەوە. ڕۆڵێکی زۆر گەورەی گێڕا بۆی کە پاراگوای تۆڕی گۆڵەکەی بە پاکی بێڵێتەوە و لە یاری ئوسترالیاش بەهەمان شێوە ڕۆڵی هەبوو لەوەی تۆڕی گۆڵەکەی بە پاکی بێڵێتەوە، ئەمە جگە لەوەی لە یاری ئەڵمانیا ژاستێکی ناوازەی هەم لە کاتی یاری هەم لە کاتی زیادکراو و هەم لە لێدانە یەکلاکەرەوەکاندا پێشکەش کرد و بووە پاڵەوانێکی مێژوویی لەوەی کە پاراگوای هۆکاری سەرەکی بوو بۆی پاراگوای لە قۆناغی تەنانەت پاراگوای یەکەم گۆڵی لە قۆناغی یەکلاکەرەوەی مۆندیالدا تۆمارکرد کە گۆڵەکەی ئینسیسیۆ بوو. ینی پاراگوای دەگەیشتە قۆناغی شانزە بەڵام گۆڵی لە قۆناغی یەکلاکەرەوە تۆمار نەکردبوو. ینی من بیرم بێ 98 بە گۆڵێکی کاتی زیادکراو بە لۆران بلان بە فەڕەنسا دۆڕان، ساڵی 2002 بە گۆڵێکی ئۆلیڤەر نیڤێڵ هەر لە کاتی کوشندەیە. بە بە بەو دۆڕان و بە ئیسپانیا دۆڕان لە مۆندیالی 2010 یانی بە جدی هەڵبژاردەیەکی بێبەخت بووە بەڵام ئەم جارەیان توانی گۆڵ تۆمار بکات و توانی ئەم هەڵبژاردەیە ڕیکۆردێکی مێژوویی تۆمار بکات گەرچی ئێستەش گەیشتووتە قۆناغی شانزە بەڵام ئێمە ئەڵێین چی تێپەڕاندنی قۆناغی دووەم بۆ پاراگوای یەکەم جار بوو کە لە قۆناغی یەکلاکەرەوە گۆڵ تۆمار کرا ئەم تیپە بە لێهاتوویی ئەم گۆڵپارێزەش گەیشتنی بەو قۆناغە مسۆگەر کرد گۆڵچی پاراگوای چیرۆکی باوکێکی ماندوو بۆ ژیانی کوڕەکەی چیرۆکە پڕ لە ئازارەکەی ئۆرلاندۆ خێڵ، ئەو پاسەوانەی هەموو شتێکی فرۆشت بۆی کوڕەکەی ڕزگار بکات و ئەڵمانیا تێک بشکێنێت. تەبعەن بابەتەکە لە چییە؟ ئەم گۆڵپارێزە لە یاری ئەڵمانیا زیاتر دەرکەوت و چاوی زیاتری کەوتە سەر کە ئەمە. بەرهەمی قوربانیدانێکی پڕ لە ئازار بوو کە تەمەنی 26 ساڵە، دوای چەندین تۆپی مەترسیداری گەڕانەوە دوو پەنارتی مانشافتیشی گێڕایەوانێ و ئەمە قوربانێکی گەورەی لە ژیانیەوە پارەی پێویستی بۆ چارەسەرکردنی کوڕەکەی نەبووە قوربانی داوە بۆ ژیانی کوڕەکەی لە پێناو قوربانیە چوار ساڵ لەمەوبەر کە کوڕەکەی لاوتارۆ نەخۆش بووە، خێڵ پارەی پێویستی بۆ چارەسەرکردنی پێ نەبووە و هەموو شتێکی تایبەتی خۆی فرۆشتووە و بە تایبەتی درێسی و یانەی یاری تێدا دەکرد، درێسی هەڵبژاردەی لاوانی پاراگوای کە وەک دیاری هەڵیگرتبوو و پێڵاو و جلوبەرگە تایبەتەکانی کە بە هەمان شێوە خێڵ دەستبەرداری بوو لە پێناو ئەوەی کە ئەم کوڕەی لەو نەخۆشیە ڕزگار کە کە تووشی هاتبوو. و لە مێژووی کاروانی کارکردنی خێڵی تەمەن 26 ساڵان سەرەتا وەک یاریزانی هێڵی ناوەند یاری کردووە، بەڵام بەوەی بەرزی باڵاکەیەوە کە نزیک بە دوو مەترە، یەک سانتیمەتری کەمترە لە دوو مەتر، کرا بە گۆڵپارێز. ڕەخنەیەکی زۆری لێ گیراوە بە تایبەتی لویس چیلاڤێرت، ئەوەی کە مێژووی هەڵبژاردەی پاراگوای بزانێت دەزانێت چیلاڤێرت یەکێکە لە هەرە باشترین گۆڵچیەکانی هەڵبژاردەی پاراگوای کە ناو ناوبانگێکی گەورەی هەیە و گۆڵکارێکی بەهێز بوو، یەکێک بوو لەو گۆڵپارێزانەی کە هەم لێدانی ڕاستەوخۆ هەم لێدانی سزاشی جێبەجێ دەکرد. ڕەخنەیەکی زۆری لە خێڵ گرتووە، دەڵێت خێڵ وەک کەروڵاڵ یاری دەکات، قسە لەگەڵ بەرگریکارەکان ناکات، گۆڵپارێز نابێت بێدەنگ بێت، کە ئەمە ڕەخنەیەکی زۆر بوو لەم گۆڵپارێزە گیرا کە ڕوبەڕووی دەبوانێ، بەڵام خێڵ وەڵامی ڕەخنەکانی بە ئاست و توانای خۆی یایەوە، بە بێدەنگی بە واسطەی لە ناو یاریگادا وەڵامی هەمووانی دایەوە و لە مێژووی کارکردنیدا خێڵ لە سان لۆرینزۆی وڵاتەکەی پەیوەندی کرد بە سان لۆرینزۆی ئەرژەنتینی و بۆ زانیاریشتان سێ مانگی ڕێکە لە نێو یانەی سان لۆرینزۆ بۆی ئەو قەیرانە دارایی ڕوبەڕووی سان لۆرینزۆی ئەرژەنتینی بۆ تۆ ئەم کوڕە یەک دینار موچەی وەرنەگرتووە، بەڵام دەبێت ئەوە بزانن بۆ مێژووی تۆماری کرد ئێمە پێش دەستپێکی مۆندیالیش پێمان وتن مۆندیال شوێنی دەرکەوتنی لاوەکانە و هەم ئەو چاوانەی کە دێتە سەرت لە مۆندیال لە هیچ پێگە و لە هیچ جێگەیەکی ترا نادێتە سەرێ، بۆیە دڵنیابن لەوەی کە خێڵ بە هیچ جۆرێک لە ڕیزەکانی سان لۆرینزۆ نامێنێتەوە و یانەکان دێنە سەر خەت و بۆی بە زووترین کات پەیوەندی بە یانەیەکەوە دەکاتەوانێ. دوای یاریەکەی ئەڵمانیا خێڵ بە گریانەوە وتی سوپاس بۆ خودا توانیم دوو پەناڵتی بگرم، ئەم سەرکەوتنە پێشکەشی گەلی پاراگوای دەکەم، بە تایبەت کوڕی خوشکەکەم کە ئێستا لە نەخۆشخانەیە و کاتێکی سەخت بەڕێوە دەکات. ئێمە لەم چیرۆکەوە بۆمان دەردەکەوێت کە عیشق و قوربانیدان مرۆڤ دەتوانێت لە ناوجەرگەی هەژاری و ئازارەوانێ بگەینێتە لوتکەی جیان و هەروەها بابەتێکی دیکە کە تایبەت بێت ئەم کوڕە بووە پاڵەوانێکی نیشتیمانی. ئەگەر بشزانن ئێمە مێژووی هەڵبژاردەکانی ئەمریکای لاتین یاخود قسەکردن لەسەر هەڵبژاردەکانی ئەمریکای لاتین هەمیشە چیرۆکێکی گەورەیان لە پشتەوەیە، هەمیشە لە هەژاری و نەدارییەکەوە، لە قوڕبەسەرییەکەوانە فێری تۆپی پێ بوون. بۆیە زۆر کات، یعنی من حەز دەکەم بۆ هاوڕێیانیش ئەمە بزانن، زۆر کات لە بواری موناقەشەکانە یا هەندێک جار کە دەکەوینە موناقەشە، بە نمونە بە نمونە ئێستا کە باسی میسی و ڕۆناڵدۆ کرێ یا کە باسی کۆمەڵێ شت دەکرێ، یعنی یا باسی یاریزانێکی ئەوروپیەکێ کاتێ تۆ باس لە توانای یاریزانێکی ئەوروپیەکە ئێستا بە نمونە من باسی ئەمپاپێ کردم هاوڕێیکی میسیا کۆمەڵی خەڵک پێی ئیزعاج بوون کە هەموو وەسفەی ئەمپاپێم کرد من وەسفەکەی ئەمپاپێ بە گرنگترە زانم تا وەسفەکەی مێسی بکەم یا ڕۆناڵدۆی بەڕازیلی کەم یایم بەس تێبگە لێم بزانە بۆچی وات پێڵم چونکە سەیریکە ئەوروپیەکان لە ژیانێکی ڕەفاهیەت و خۆشییا دروست بوون ینی زۆربەی زۆریان 75% 80%یان لە ژیانێکی خۆشە پەروەردە بوون و جگە لەوە هەر ئەونە مەوهیبەیەکیان تیاابێ هەر لە تەمەنی لاوێتیەوانێ یانەیەک لە خۆیانە دەگرێ و دایک و باوک و موژیانیانە حەسێتەوانێ ئەگەر دا رۆخی شاخرابێ زوو بەمایەگەن چونکە بۆ لە ناو ژیان خۆشیە لەناو ژیان خۆشیان کەسێکیش لەناو ژیان خۆشییا بێ یعنی بەجدی بچێ دوای پیشەیە بکەوێ و هەموو کاتی تەرخانکە بۆ پیشەکەی لەناو ژیان خۆشیە شتێکی زۆر زۆر قورسە شتێکی زۆر زۆر قورسە چونکە تۆ کاتێک وەسیلەکانی ژیان لەبەردەم تا فراوانە بن ناتوانانی خۆت تەرخانکەی بۆ شتێ ناتوانانی خۆ بۆ شتێ یەکلا بکەیتەوە بەڵکو چیەکەی هەوڵ دەدەی بە هەمووانەوە خەریکبی هەوڵ دەدەی لە هەموو لایەکەوە خەریکبی بە پێچەوانەوە لە ئەمریکای لاتینا ئەم تۆپی پێیە مەوهیبەیەکە یانی شتێکە لە خواییەوە چەسپێتیانە بۆ حەز و خولیایەکە لە دڵی ئەم منداڵانەیە ئەم حەز و خولیایە دەچەسپێ و خوای گەورە یانی توانایەکی پیاون بەهرەیەکی پیاون کە. کەمتر بە ماندووبوونی ئەوان دەگەنە ئەو پێگەیەی کە هەیە. چونکە ئەوان مەوهیبەن و فێری قوربانیدانن، فێری جەنگانن. ئەمان فێری قوربانیدان و جەنگان نین یاریزانی ئەوروپی. بەڵام لە ئەمریکای لاتین قوربانیدان و جەنگان هەیە. بۆیە کاتێک کە دەڵێن ئەمە کە پێی دەگات، یانی بۆی ئەو قوربانیدان و جەنگانە و بۆی ئەو مەوهیبەی خوای گەورە پێی داوە، ئاسانترە وەک لە کەسێک کە لە ڕەفاهیەتی ژیانی هەیە و خۆشیەکی زۆر لە ژیانی هەیە و وەسایلی زۆری خۆشی لەبەردەمیایە، ناتوانێت ڕێیەکە بگرێت. بەڵام کاتێ تو تەکە ناچار بووی بۆ شتێ زیاتر خۆتی بۆ تەرخانەکەی بۆیە ئەیبینن عشق و دڵسۆزی و مەوهیبەکە زیاتر لە ئەمریکای لاتین دەرەکەوێ وەک لە هەڵبژاردەکانی ئەوروپا. تەبان ئێمە مۆندیالە کۆمەڵێ برگە و یاسامان گۆڕانکاری لێ بەسەراتوە کەویش بە تایبەت گۆڕانکاریەکانی فیفایە لە ڕووی بواری داوەری یاخود بەڕێوبردننی یارەکان کە کۆمەڵێک بابەتی زۆر گۆڕانکاری لێ بەسەر هاتووە و ئەتوانین بڵێین سوودێکی زۆری لێوەرگیراوە و ئامارێکی باشی یاوە بۆی کە فیفا بەردەوام بێت لەم گۆڕانکاریانە و بتوانێت خزمەتێکی زیاتر و گەورەتر بکا بە پاڵەوانێتی مۆندیالی. یاسا نوێکانی مۆندیال چیان لە مۆندیال گۆڕیوە؟ تەبعەن ئێمە نیوەی یاریەکانی قۆناغی 32 مۆندیالی وا بەڕێوە دەچن کە حەوت یاری حەوت یاریان بەڕێوە چوون و نۆ یاریمان ماون ئەنجام بدرێن کە بەم سێشەوە ئەنجام دەدرێن. لەم مۆندیالە وەکو وتمان یاساکانی داوەری کۆمەڵە گۆڕانکاری زۆری لێ بەسەرهاتوە. بێرلۆ چیکۆلینا دەڵێت سەرکەوتنێکی گەورەمان بەدەستهێناوە لە مۆندیالی 2026 کە ئەو یاسا نوێیانەن کە پەیڕەومان کردوون کە ئەنجامی یاسا نوێکان بە تایبەتی یاسای دە چرکە کە هەموو یاریزانە گۆڕاوەکان دەبێت لە ماوەی دە چرکەدا یاریگا بەجێ بێڵن و کۆلینا ئاشکرای کردووە کە لە کۆی 72 یاری قۆناغی کۆمەڵەکان تەنیا یەک یاریزان پابەند نەبووە، یاریزانەکان تەنانەت ئەگەر تیپەکەشیان پێشیش کەوتبێت، ئەوا بە ڕاکردن بەرەو هێڵی چەپ چوون بۆی سزا نەدرێن. سزاکە چۆنە ئەگەر یاریزان لە کاتی خۆیان نەچێتە دەرەوانێ لە ماوەی ئەو دە چرکەی کە بۆ گۆڕانکاریەکە دانراوە، ئاساییە ئەو زیاتر لە دە چرکەی پێ دەچێت، کەیفی خۆتە بە پانزە چرکە چیتە دەر فەرموو بڕۆ دەرەوانێ، بەس ئەو یاریزانەی کە دێتە ناوانێ بۆ یەک خولەک سزا دەدرێت و ناتوانێت یعنی بەشداری یارەکە بکات. یاسای پێنج چرکەمان هەیە لە ئاوت و لێدانی گۆڵ، وەک دەبینن داوەرەکان کاتێک یاریزان دەچێتە سەر ئاوت بە دەست ئاماژەی پێدەکات پێنج، چوار، سێ، دوو، تا ئەڵێ یەک و وە ئەگەر لێ جێبەجێی نەکرد تا ئەم پێنج سانیەیە ڕاستەوخۆ بەدلیەکە و تا ئێستا تەبان خۆ دەزان لێدانی ماڵی گۆڵیش بە هەمان شێوە دە چرکەی بۆ دانراوە لەوەی کە گۆڵپارێزەم لێدانە جێبەجێکات تا ئێستا پانزە جار ئەم یاسایە لە مۆندیالدا شکێنراوە واتە هەڵدانی لە و لێدانی ماڵی گۆڵ پانزە جار شکێنراوە چۆنی شکێنراوە چوار جار لە لێدانی ماڵی گۆڵدا کاتێک گۆڵپارێز غەڵەتی کردووە، کاتێک گۆڵپارێز خۆ تەئخیرکردنی کردووە، کەمتەرخەمی کردووە لە ئیشەکەیا، داوەر کۆرناڵی ئەژمار کردووە و تۆپەکە بووە بە کۆرناڵ و هەروەها یانزە جار ئاوت بەدیل کراوە، یعنی ئاوتەکە تۆ پێنجی خۆتت بۆ بژێراوە، کاتێک لە پێنجا جێبەجێت نەکردووە، ڕاستەوخۆ داوەر بڕیاری داوە ئاوتەکە بەدلکا بۆ تیپی ڕکابەر، ئەمەش یەعنی دۆخێکی ترە لە مۆندیالدا کە لەسەر ئاماری ئەو دۆخانە و لەسەر ئەو گۆڕانکاریانە گۆڕانکاری لێ بەسەراتوە. چارەسەر و پێکان و یەک خولەک، ئەم بابەتەمان چۆنە و یاریزانانی چارەسەر وەردەگرن دەبێت یەک خولەک لە دەرو یاریگا بمێنەوە. کۆلینا دەڵێت، ئەمە وایکردووە ژمارەی پێوانەکان بە شێوەیەکی بەرچاو کەم ببنەوە، چونکە یاریزانەکان چی دیکە بۆ کاتکوشتن خۆیان ناخەن کە دیاردەی خۆخستن کەم بۆتەوانێ و یاریزانەکان بۆ کاتکوشتن خۆیان دەرناخەن. ئەم بابەتە باس لە چییەکە؟ ئەم بابەتە باس لەوەکە ئێمە لە ماوەی ڕابردوو زۆر کات تووشی چی دەهاتین؟ تووشی ئەوە دەهاتین کە یاریزانت دەبینی بە ئەنقەست خۆی دەخۆت دەخست و هەر ئەونە گۆڵێ پێشەتگەوتی یاریزان ئەکەوتە خۆبەرانەوە کەوتە کاتکوشتن و ئەم شتانە. ئێستا بەم جۆرە نییە. کاتێک خۆخستنەکەت ببێتە هۆی هۆکردنی ڕاگرتنی یاری یانی سەیری کە هەندێ خۆخستنمان هەیە ڕەنگە پزیشکیش نەیە بە دەمتانێ بەڵام خۆخستنەکەت بایی ئەوەیە یاری ڕاگیراوە تۆپت بۆ کراوەتە دەر بەڵام دوانیشی مناقەشەیەکەکەیت و ئەم لاکەیت و ئەم سەرەکەی دوای ئەتوێ بیت و ناو و عەلاساس چارەسەر وەرگرەوە داوەر ڕێگەت نادا مادام خۆت خستنەکەت بۆتە هۆکاری ڕاگرتنی یاری و داوەر هاتووە بە دەمتەوە و لێت کۆبوونەتەوە و ماوەیەکی پێچووە ئەبێ یە خولەک بچیتە دەرەوانێ یعنی بە هیچ جۆرێ ڕێپێدراو نیە ئەو پزیشکیش بێتە لات بە هەمان جێوە تۆ یە خولەکی دیاریکراوی خۆت دەبێت لە دەرەوە بمێنیتەوە ئەمەش وای کردووە یعنی ڕێژەیەکی زۆر. ڕۆڵی هەبووە لە کەمکردنەوەی خۆخستن، ئەمەش کە کاریگەریی زۆری هەیە بۆ خێرا یاریکردن لەسەر دۆخی یانەکان. تەبان گرافیکی کۆتایی کە سەبارەتە تایبەتە بە کارتە سوورەکان، ئێمە لەم مۆندیالەیە 10 کارتی سوور بەرز کراوەتەوانێ کۆی گشتی مۆندیال تاوکو ئێستا لەم 10 کارتە سوورە شەش دانیان بۆ ڕێگریکردن بۆ لە گۆڵی مسۆگەر، واتە انفراد یاخود حاڵەتێک کە توندوتیژ یاریکردن هەموو شتێک کە بۆ گۆڵ بێ یا بۆ حاڵەتی مەترسا بێ کارتی سوور بەرزکراوەتەوە بۆ یاریزانەکان مەترسی گۆڵ دروست بوو بێ، واتە بەم جۆرە کارتە سوورەکە بەرزکراوەتەوە، واتە شەش کارتیان بۆ ڕێگریکردن بۆ لە مەترسی دروستبوونی گۆڵ لەسەر تیپەکەی. بەڵام دوو کارتمان هەیە بۆ هۆی سوء سلوکەوە بووە کە هەردووکی وەکوی لە وێنەکە بینن جوان دوو حاڵەتە کە لە حاڵەتەکەی پریستانتی و هەروەها ڤینیسۆس جۆنیۆر ئەمە بوو بە دیاردە و فیفا بڕیاری دا هەڵوێستی بەرامبەر وەربگرێ و هۆشداری دایە تەواوی یاریزانەکان کە ئەم ڕەفتارە نەکەن. هینکەیپ لە ئیکوادۆر و ئالمیرۆن لە پاراگوای، تاوان دوو یاریزان لە ئەمریکای لاتین، بوونە دووەم یاریزان بۆی داپۆشینی دەم بە دەست لە کاتی قسەکردن لەگەڵ یاریزانی نەیار کارتی سوور وەربگرن. ئەمەی دەبینن خیمینێزی هێرشبەری یانەی میلانە و هێرشبەری هەڵبژاردەی مەکسیکە. ئەوەشی دەیبینن هینکەیپی بەرگریکاری ئیکوادۆرە کە ئەو کات یارەکە دوو بە هیچە، یارەکە بەرەو ئەنجامێکی یەکلابووەوە چێ، تۆپێکی نێوگیری لە نێوان هینکەیپ و خیمینێزدا دروست بوو و دواتر وای کرد کە هینکەیپ چووە لای خیمینێز دەستی بە دەمیەوە گرت و قسەی بۆ کرد. و ڕاستەوخۆ یاریزانەکانی مەکسیک داوەریان ئاگادار کردەوانێ ئەم حاڵەتە هیچ پێویست بە ڕوونکردنەوە ناکات هەر ئەوەنە تۆ حاڵەتەکە تەبان ئەمە لە کاتی تووڕەیە بێلنگامان بینیوە لە کاتی خۆشیا یاری لەگەڵ یاریزانێکی غانایە قسە کاوینەکەن یا بۆ نمونە لەگەڵە لە کاتی خۆشیان شتە تەبیعیە یانی تۆ بۆی کە گوێی لە قسەکەو بێ ئاواکەی شتەکەش ئاوا نییە و کۆی دەم داخستنوی نەکە بێت چونکە ئەگەر سیری هینکەیپ و ئەلمیرۆن کەن دەمیان تەواو گرتووە داخسۆ بۆی لێویان دەرنەکێ بەڵام ئەوی بێلنگام کەواکە ینی بەس لایەکی دەمی گرۆ بەشکە ئاراسی قسەکەی بۆی بچە ها ئێمەش کە کاتێکێ لە پاڵمانە بێ لە قەرباڵغەکان دەمیمان ئاوا لێکین بۆی قسە بکەین یعنی شتەکان دیارە لە کاتە هەستیارەکانا کاتێ تۆ دەمت دادەخەی ئەمە پێویست بە هیچ ڕوونکردنەوەی ناکات ڕاستەوخۆ ئاماژەیە بۆی کە تۆ تەشهیر بە بەرامبەرەکەت دەکەی. فیفا پێش دەستپێکی پاڵاوتەکەمانی ئاگادار کردووەتەوانێ و لەم ئاگادارکردنەوەیش ڕاستەوخۆ فیفا دێت کارتی سوور بە ڕووی یاریزانەکەدا بەرز دەکات و دەیکاتە دەرەوە. بۆیە لەم مۆندیالەیە ئێمە ئەمە هەر لە زمنی گۆڕانکارەکانی فیفا کە گۆڕانکاری باشن دوو حاڵەتی بەم جۆرەمان هەیە میگەل ئالمیرۆن بەرامبەر بە تورکیا لە پاراگوای لە کۆتایی گێمی یەکەم دەستی بە دەمیەوە گرت و بە کارتی سوور کرایە دەر و بە هەمان شێوە هینکەیپی بەرگریکاری یانەی ئەرسناڵ لە کۆتایەکانی یاریەکە پاش ئەوەی ئەنجام و هەموو شتێک لە سوودی مەکسیک یەکلابووەوە ئیکوادۆر ئەو تیپە بوو کە ماڵاوایە کرد ئیتر کەوتە شەر فرۆشتن بۆ گیانی خیمینێز هات بەم جۆرە ڕەفتاری بەرامبەر نواند بۆیە داوەر زۆر ژیرانە بۆ بڕیارەکەی گەڕایەوە و هەروەها کارتی سووری بە ڕووی هینکەیپدا بەرز کردەوە وەکو پێشم وتن ئێمە لەم مۆندیالە دووەم حاڵەتی دەستگرتن بە دەمی یاریزانەوەمان وەرگرت کە یاریزان بەهۆی ئەم ڕەفتارەوە بە کارتی سوور لە تیپەکەیا بکرێتە دەر. بابەتێکی دیکەمان هەیە سەبارەتە بە هەڵبژاردەی کۆریای باشوور. طبعا ئێوە زۆر باش دەزانن کە ئێمە هەمیشە لەو ئاسیای شەرقا باس لە چی یەکەین باس لە ڕێز و احترام و ڕفتارەکانەکەین لە کۆریای باشوور لە هاندەرانی یابان لە بەشێکی زۆر لە هاندانی وڵاتەکان کە باس لەوەکەین کۆمەڵێ سیفاتی زۆر زۆر جیاوازیانەیە کەمای شانازیکردن بەڵام هەموو مرۆڤێک بەشی خۆی کار و کاردانەوەی هەیە من پێشتریش لە یابانا باسم لەوە بۆ کردوون یابان چەند وڵاتێکە گرنگی بە کەسایەتەکانیدا چەند وڵاتێکە کە لە بواری ئۆتۆمبێلا پێشکەوتووە، لە بواری کۆمپیوتەرا پێشکەوتووە، لە بواری جەنگیا پێشکەوتووە، یانی لە زۆر بوارا یابان لە بواری وەرزشا پێشکەوتووە، لە زۆر بوارا یابان ئاستێکی زۆر زۆر باڵای هەیە، بەڵام کاتێ سەیرەکەی ئەم وڵاتە زۆرترین خەمۆکیشی تیا و زۆرترین خۆکشتنی خۆکوشتنی مرۆڤەکان لە وڵاتی یابانە. و لە هەمان کاتیشدا زۆرترین ڕەفتاری جوان هەر لەو شوێنانەیە. یانی سەیری کە هەم باشەکە تیایە و هەم خراپەکەشی تیایە. کۆریای باشووریش ئەگەرچی هاندانێکی جیاوازیان هەیە بۆ تیپەکەیان و هەمیشە بە دڵسۆزیەوە لەگەڵ تیپەکەیانە دەڕوان، بەڵام پاش ئەو ئەنجامەی کە لە مۆندیالی ئەمساڵ لێیان بەسەر هات، تەبعەن کۆریا خۆتان زان یاری یەکەم سەرکەوتنی بەسەر چیکدا تۆمار کرد، بەڵام یاری یەکەم ئاستێکی بەرزی پێشکەش کرد بەرامبەر بە مەکسیک، بەس ڕووبەڕووی شکست هاتەوە بە گۆڵێک. یاری دووەم بەرامبەر بە ئەفریقای باشوور، کۆریای باشوور یاریی زۆر خراپی پێشکەش کرد و وای کرد بەرامبەر بە ئەفریقای باشوور بە شێوەیەکی چاوەڕواننەکراو ڕووبەڕووی شکست بێتەوە و هەر ئەمەش وای کرد کۆریای باشوور لە قۆناخی کۆمەڵەکان ماڵاوایی بکات. بۆیە هەر لە گەڕانەوەیانە بۆ کۆریای باشوور هەڵایەکی زۆر لە وڵاتەیە دروست بوو و باس لەوە کرا کە نابێ ئەم شاندە لە کاتی یاسای خۆیان بوو. بۆیە چییان کرد؟ شتەکەیان چی لێکرد؟ گەشتەکەیان کاتی گەشتەکەیان گۆڕی. ئاڵۆزییەکان لە ساتی گەڕانەوەی شاندی هەڵبژاردەی کۆریا بۆ نیشتیمان. تەبعەن وەکو وتم بەوەی ئەو ئەنجامانەی کە بەدەست هاتن قبوڵنەکراو بوو لای هاندەران. پێشوازییەکی دوژمنکارانە لەم هەڵبژاردەیە کرا لە فڕۆکەخانە. بەرپرسانی تیمەکە کاژمێر چواری بەیانیان بۆ گەشتنەوەی فڕۆکە هەڵبژاردبوو تا لە بێدەنگیدا بگەڕێنەوە، بەڵام پلانەکەیان سەری نەگرت. فڕۆکەخانەی ئینچیۆن پڕ بوو لە هاندەری توڕە کە بە هاوار و جنێو پێشوازییان لە ڕاهێنەر هیۆن مین کرد. هاندەر لافتەیان بەرزکردەوە کە وێنەی ڕاهێنەرەکەی وەک کارەکتەری بیۆنگکیۆ بە لوتێکی درێژەوە کێشابوو وەک ئاماژەیەک بۆ درۆکردن و هەڵخەڵەتاندنی جەماوەر لەو پاڵەوانێتیە. و لەم پرسەدا ڕاستەوخۆ سەرۆکی وڵات دەستوەردانی کرد، چونکە حاڵەتەکە زۆر قورس بوو. لی جایمیۆنگ سەرۆکی کۆریای باشوور فەرمانی بە وەزارەتی وەرزش کرد لێکۆڵینەوەیەکی ورد دەست پێبکەن. سەرۆک لە پۆستێکی تۆڕی ئێکسدا بە توندی هێرشی کردە سەر یەکێتی تۆپی وڵاتەکەی وتی، پێدانی ئەولەویەت بە مەحسوبیەت و واستەکاری لە جیاتی لیاقەتی وا دەکات ئەم ئەنجامە کارەساتبارە شتێکی حەتمی بێت، چونکە بەرپرسانی سیاسی پێیان وایە هەڵبژاردەکەیان بە شێوەیەکی باش بەشداری مۆندیالی نەکردو بۆیە ڕووبەڕووی ماستەنگی هاتوونەتەوانێ و بارودۆخەکە هێندە مەترسیدار بووە کاتێک لە ڕێ ئینتەرنێتەوە ڕەشەی کوشتن لە ڕاهێن لە ڕاهێنەر هۆنگ میۆنگ بووە و پۆلیسی کۆریا لێکۆڵینەوەی دەست پێکردو ڕێکاری ئەمنی توندی بۆ پاراستنی ڕاهێنەرەکە گرتووەتە بەر دوای ئەوەی کەسێک کە ئیدیعای کردبوو هاوڵاتییەکی ئەمریکییە ڕەشەی هێرشکردنە سەری لێکردووە و ڕەخنەیەکی زۆر لەلایەن هاندەرانیشەوە بۆ بڕیارە تاکتیکیەکانی کۆریای باشوور و پێیان وایە کۆریای باشوور پارێزبەندی کردووە لە هەڵبژاردنی یاریزانەکان بۆ بانگێشتکردنی بۆ پێگاتەکە و هەروەها پێیان وایە یۆنگ مین نەیتوانیەوە بە شێوەیەکی باش سەرکردایەتی هەڵبژاردەکە بکات لە قۆناغی کۆمەڵەکانە و بەشێک لە ئیدیعای لەو هەڕەشە خۆکوشتنە لە چیەوە دەستی پێکرد پێیان وایە میۆنگ بە ئەنقەست وای لە کۆریا کردووە. کۆریا دەستپێکێکی زۆر باشی هەبووە کاتێک بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە چیکی بردوێتەوە و پێیان وایە بە گۆڕانیکردن لە پێگاتەکەیە و بەوەی کە تێوەگلانی بۆ بکەن بە میۆنگ پێیان وایە ئەو هۆکار بووە بۆ گۆڕانکارانی کە کردێتی هەڵبژاردەی کۆریا ڕووبەڕووی شکست بێتەوە بە تایبەتی جیاوازی لەو پێکاتەی کە لە یاری بەرامبەر بە ئەفریقای باشوورا بەشداری کرد. چونکە گۆڕانکاریی زۆر زۆری کرد و لە کاتێکا کۆریا لە یاری یەکەم بەرامبەر بە چیک شکستی کرد بە گەڕانەوە ئاستێکی بەرزی پێشکەش کرد لە یاری دووەمیش کە بەرامبەر مەکسیکیش دۆڕا کە بە گۆڵێکی بێوەڵام دۆڕا بە هەمان شێوە کۆریا بە ئاستێکی بەرزەوە دەرکەوت بەڵام یاری ئەفریقای باشوور بە پێچەوانەوە کۆریا بە پێکهاتەیەکی جیاوازەوە یاری کرد و گۆڕانکاری تەواوی کرد لە پێکهاتەی دوو یاری ڕابردووە ئەمەش وای کرد کۆریا بەرامبەر بە ئەفریقای باشوور ڕووبەڕووی شکست بێتەوە و هەر ئەمە هۆکارە بۆی کە سەرۆکی وڵاتی کۆریای باشوور داوای لێکۆڵینەوەی کردووە داوای لێکۆڵینەوەی کردووە لە ئامادەی ئەم هەڵبژاردەیە لەم مۆندیالە کە بە چ جۆرێک ئامادە بووە و داوای کردووە بەرپرسیارێتی ئەم شکستەی کۆریای باشوور لە کۆی گشتی سێ یاریەکە لێکۆڵینەوەی لەبارەوە بکرێت تا بزانین کێ تاوانبارە و کێ تاوانبار نییە یعنی ئەوەی کە گومانەکانە ئەوە نییە سەرۆکی وڵاتی لێ بێبەش بووبێ، نا، سەرۆکی وڵاتیش بە هەمان شێوە گومانی لە دۆخەکە هەیە، بۆیە داوای لێکۆڵینەوەی کردووە کە بێگومان ئێمە دەبێت لە ماوەی داهاتوو بزانین لێکۆڵینەوەکان بە کوێ دەگا و ئەم ڕاهێنەرە تا چەند تاوانبارەکرێ بەوەی کە گۆڕانکاری لە پێکهاتە و لە دۆخی تیپەکەیا کردبێ و تیپەکەی بەم دۆخەی ئێستەی گەیاندبێ. ئەمە بابەتەکانی تایبەت بە مۆندیالی بوو و ئەو ڕووداوانەی کە تایبەت بوون بە مۆندیال و ئەو کار و کاردانەوانەی کە تایبەت بوون و کۆمەڵێ بڕگە و بابەتی تایبەتی تیا بوو. مێرکاتۆی ڕۆژ هەمیشە دەیڵێن و دەیڵێنەوە مێرکاتۆی ڕۆژ بابەتێکی گرنگە و هەمووان چاوەڕێی کۆتایاتنی مۆندیالەکەن تاوە یانەکان بە بێستر و بێستر بەشداری مێرکاتۆ بکەن چونکە ئێستەی هاندەری تۆپی پێ زۆرێکی ئەوەندەی هەوادارە بۆ یانەکەی ئەوەندە هەوادار نییە بۆ هەڵبژاردەکەی و بە تایبەتی ئەمە لە کوێ ئەمە ئەمە یعنی بەجدی من پێت بڵێم جگە لە هەڵبژاردە زۆر زۆر ناودارەکان بە تایبەتی ئەرژەنتین کە ئەوان ڕەنگە دیویشی جیاوازیە بێم قسەی شمولی ئەوان نەکا بەڵام ئێستا یاری یانە بۆتە بە شتێکی تایبەت بۆ هەموو کەس کە هاندەرانی هاندەرانی پێوە سەرقاڵ دەبن. یانەی بەرشەلۆنە گەرچی یاری پێناکا و پشتی پێنابەستێ، بەڵام گرێبەستی کریستیان ئەریکسنی بەرگریکاری دانیمارکی تیپەکەی تا هاوینی 2028 درێژکردانێ. تەبعەن ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی کە بەرشەلۆنە نایەوێت نوێکاری لە هێڵی بەرگریا بکا و نایەوێت یاریزانی نوێ لە هێڵی بەرگریا بگوازێتانێ. ئەگنا تۆ یاریزانێک لە ماوەی سێ ساڵی رابردووە تۆ نەوتوانیوە بە تایبەتی لەوەتی هانزی فلیک هاتووە لەم دوو ساڵەیان نەوتوانیوە 20 یاری لە پێکاتی سەرەکی یاری پێ بکەی بە دوو ساڵ و یا پێکانیە بۆ یا لە ئاستی ڕازی نەبوو یاخود تا لە ناونووسین دووری کردوێتەوە بۆی ناوی یاریزانێکی تر لە شوێنی بنووسی دەی گرێبەستەکەی نوێ دەکەیتەوانێ ئەمە مەنتقی نییە کە بەرشەلۆنایکە چونکە بەرشەلۆنە دەبێت پێکهاتەکەی تۆکمە بکات، چونکە ئامانجی یەکەمی بەرشۆنە لە وەرزی ئەمساڵا بردنەوەی نازناوی چامپیۆنس لیگە، بۆیە بەرشەلۆنە کارێکی خراپی ئەنجامداوە کە گرێبەستی کریستنسنی تاکو هاوین 2028 درێژکردۆتەوە، چونکە ناوێت گرێبەست بۆ نوێکردنەوەی هێڵی بەرگری ئەنجام بدات دوای دەرکرانی ئەڵمانیا لە قۆناغی 32. ئەگەرچی ناگلیسمان داوای بەردەوامی دەکات لە پۆستەکەی و پێی وایە ئەم جیلەی ئەڵمانیا دەتوانێت بگەینێت بە دەستکەوتی باش، بەڵام دەوترێت بە تایبەتی ڕۆژنامەی بڵد بڵاوی کردۆتەوە کە ئەڵمانیا قسەی لەگەڵ یۆرگن کلۆپ کردووە و پێی وتووە داوای لێکردووە لەوەی کە پۆستی ڕانەرایەتی هەڵبژاردەکەیان بگرێتە ئەستۆ، یانی قسەکەش لەو بارەیەوە کراوە کەوەی کە هەم کۆتایی بە ئیشەکەشی نەیەنێ لەگەڵ کۆمپانیای ڕیدبۆڵە. چونکە شتەکە لەسەرەوە ماوەتەوە و بەپێی قسەی ڕۆمانۆش بێ کڵۆپ ڕەزامەندی سەرەتایی نیشان ناوە بزانین بە کوێگە بەڵام یەکێک لە بژاردەکان بۆ ڕانێرایەتیکردنی ئەڵمانیا یۆرگن کلۆپە. چێڵسی لەگەڵ پیپ چاڤاریای بەرگریکاری باڵی چەپ یانەی ڕایۆ ڤالیکانۆ گەیشتۆتە ڕێکەوتن دەیەوێت ئەو یاریزانە بەرێتە ڕیزەکانی و لەسەر داوای چابی ئەڵۆنسۆ پیپ چاڤاریا بکاتە جێگرەوەی مارک کۆکۆریا کە بەم دوایە پەیوەندی بە ڕیزەکانی ڕیاڵ مەدریدی ئیسپانیەوە کرد. یانەی لێڤەرپوڵ ئارەزووی گواستنەوەی کایشۆ سانۆی یاریزانی یانەی ماینز دەدات، کە ئەمە یاریزانێکی یابانییە، کایشۆ سانۆ ئەو یاریزانە بوو کە لە ناوەندی بەڕازیل تۆپەکەی وەرگرت و توانی گۆڵی پێشکەوتنی هەڵبژاردەی یابان لە هەڵبژاردەی بەڕازیل تۆمار بکات، کە ئەم یاریزانە لە ریزەکانی ماینزدا یارییەکە، بۆیە ئێستا لیڤەرپوڵ. لەبەری گرێیەکی زۆر هەیە لە هێڵی ناوەندی لیڤەرپوڵ بە تایبەتی ماکەلیستەر و گرافنبێرگ نەیانتوانی لە وەرزی رابردووە بەیچ جۆرێک سەرکردایەتی هێڵی ناوەندی لیڤەرپوڵ بکەن تا رادەیەک ئەلیستەر دۆخی خۆی رێککردۆتەوە لەگەڵ ئەرجەنتینا بەڵام گرافنبێرگ لە مۆندیالیشا لەگەڵ هۆڵندا ئامارەکانی ئەو ئامارە گەورەیە نەبوون کە وەرزی رابردووتر لەگەڵ لیڤەرپوڵا تۆماری کردبوو بۆیە لیڤەرپوڵ هەوڵی نوێکردنەوەیە لە هێڵی ناوەند و سانۆ یەکێکە لەو یاریزانانەی کە هەوڵی نوێکردنەوەی دەدرێ. و دەوشوترێت یانەی گەڵەتە سەرای تورکی دەیەوێت ڤێرجڵ ڤان دایکی هۆڵەندی و بەرگریکاری یانەی لیڤەرپوڵ بۆ ریزەکانی بگوازێتەوە، گەرچی ڤان دایک گرێبەستی ساڵێکی ماوە لەگەڵ یانەی لیڤەرپوڵە، بەڵام لای هەمووتان ئاشکرایە محەمەد سەڵاح گرێبەستی ساڵێکیشی مابوو لەوەی کە ریزەکانی لیڤەرپوڵی جێژ و ئالیسۆنیش نزیکە لە جێشتنی ریزەکانی لیڤەرپوڵ بۆیە ئەگەریش هەیە کە ڤان دایک یەکێک بێ لەو یاریزانەی کە لەلایەن ڕاهێنەری نوێی لیڤەرپوڵەوانێ ئێراولا ڕەنگە یاریزانێکی قبوڵکراو نەبێت لە مەرکاتۆیا دانرابێ بۆیە جوڵە لە گەڵەتاسەرای ڕوویاوە ئەگنا بە من پێوەرێک نابێ ئەم جوڵەی ڕووبا چونکە ڤان دایک گرێبەستی وەرزێکی لەگەڵ لیڤەرپوڵا ماوە و وەکو هەمووشمان دەزانین کاپتنی یەکەمی یانەی لیڤەرپوڵە و دەبێت تا کۆتایی گرێبەستەکەی بەردەوام بێت بەڵام چاوەڕێ دەکەین بزانین ئەم جوڵەی و مێرکاتۆ بە کوێ دەگات. شاد و کامەران بن خواتان لەگەڵ.